ئای خوای گەورە، ئایا سوودەکانی بەکارهێنانی ماسک چییە؟ وەچ کاتێک پێویستە بەکاری بێنم؟ وە چۆن بە شێوازێکی ڕاست و دروست بەکاری بێنم؟ بۆ دەستکەوتنی وەڵامی ئەم پرسیارانە و چەندین زانیاری تر بینەرمان بن. سەرتا ماسک بریتیە لە ڕووپۆشێکی فیزیایی کە پێکهاتووە لە سێ چین. چین یەکەمی کە چینێکی ڕەنگدارە پێی وترێ فلوت ڕپیلین لایەر، واتە ئەم چینەیان کە پێویستە لە ڕووی دەرەوە بپۆشێت، چینەکە کە ڕێگریەکە لە پێداتێپەڕبوونی شلەکان، وە دواتە چینێکی ترمان هەیە پێوترێ میدل لایەر یان پێوترێ جێرم ئینهیبیتین لایەر. ئەمەش ڕێگریەکە لە پێداڕۆشتنی جێرم یان ئەو زیندەوەرانەی کە بێتە هۆی زیانی تەندروستی، بەڵام ئەتوانین بڵێین پرۆتێکشنمان بۆ دابین ناکات بەرامبەر بە ڤایرەس و بەرامبەر بە جۆرەکانی تری مایکرۆئۆرگانیزم، ئەتوانین بڵێین پرۆتێکشنێکی کەممان بۆ دابین نەکات. لەبەرەوەی ئەم جۆرە ماسکە کە پێی ئەوترێ سەرجیکەڵ ماسک، تەنها و تەنها پرۆتێکشنەکەی بۆ لارژ پارتیکڵەکانە. بەڵام بۆ ئەو پارتیکڵانە یان بۆ ئەو تەنۆڵکانەی کە زۆر وردن، ئەم ناتوانێت ڕێگریان لێ بکات. باشە، چینێکی ترمان هەیە، ئەم چینەیان یان بێڕەنگە یان ڕەنگێکی زۆر زۆر کاڵی هەیە کە بەلای سپی یان شینی کاڵا ئەچێت. ئەم چینەیان پێی وترێ مۆیست ئەبسۆربین لایەر، واتە تەنها شێ یان ئاو هەڵ ئەمژێت. بەگشتی ماسک لەم سێ لایەرە پێکهاتووە، و شێوازە زانستی و ڕاستە دروستەکەی کە پێویستە خەڵک بەکاری بێنێت، پێویستە ڕەنگە دیوە ڕەنگکراوەکەی یان ڕەنگە سەوزەکەی پێویستە لە دەرەوە بێت. چ کاتێک پێویستە من ماسک بەکاربێنم؟ سەرچاوە زانستیەکان ڕێنمایی بەکارهێنانی ماسک ئەکەن یان پێشنیاری بەکارهێنانی ماسک ئەکەن بۆ کەسێک کە یەکەم خۆی تووشی هەر حاڵەتێک بوو بێت، هەر نەخۆشیەک کە لەژێر ناونیشانی ریسپایرەتری دیزیزە شوێن بێتەواتە نەخۆشیەکانی کۆندامی هەناسە، وە کەسێک کە کلۆز کۆنتاکتی هەبێت لەگەڵ ئەم کەسانەیە، واتە کەسێک کە پەیوەندیەکی نزیکی هەبێت لەگەڵ ئەو کەسانەی کە تووشی نەخۆشەکانی کۆندامی هەناسە بوون، یان کەسەکە کە خۆی تووش بوو بێت، و یان کەسێک کە سەردانی شوێنێکی قەرەباڵخ ئەکات، ژمارێکی زۆر لە خەڵکی لێیە نازانێ کێ تووش بووە کێ تووش نەبووە. ئەمیش ئاسایی و ئەتوانێت ماسک بەکاربێنێەوە پارێزگاریکردن لە خۆی. لەوەش زیاتر کەسێک کە ئەو کەسانی کە لە کاتی ئەمەلیاتە هەر خۆی ناوی ماسکەکە بەخۆیەتی سەرجیکەڵ ماسکی پێڵێن، لە کاتی ئەمەلیاتە ستافی ئەمەلیات بەکارهێنن بۆ پارێزگاریکردنیان لەوەی کە ئایا پارتیکڵێک لای ئەمانەوە تێپەڕێت بڕواتە سەر برینەکە، یان هەر پارتیکڵێکە لە دەرەوە بە ڕوخسار و ڕێڕەوی هەناسە ئێمان بکەوێت. باش، ئایا سوودەکانی بەکارهێنانی ماسک چییە؟ سەرتا بۆ کەسێک کە خۆی توژووێ بە هەر نەخۆشیەکی کۆندامی هەناسە، ئەگەر ماسکی بەکارهێنا، ئەم ماسکە بە ڕێژەیەکی زۆر ڕێگریەکە لەوەی کە هەر پارتیکڵێک لە ڕێڕەوی هەناسە ئەم کەسە وێتە دەرەوە، ڕێگریەکە لەوەی کە بکەوێتە ژینگەی دەوروبەری ئەم کەسە. و ئەگەر کەسێکی تریش نزیک بۆ لێی و ئەگەرێکی زۆرەوە تا ڕادەیەک ئەم کەسی بەرامبەر پارێزراوە لەوەی کە لەمەوە تووشی نەخۆشەکە بێت، ئەگەر ئەم کەسە ماسکی بەکارهێنا بوو. بەتایبەت بۆ ئەو نەخۆشیانەی کە لە ڕێگەی ئێر دروپلێتەوە گوازێنەوە، واتە لە ڕێگەی تەنۆڵکەکانی تەنۆڵکە ئێر پارتیکڵەکان، ئەو پارتیکڵانەی کە لە ڕێڕەوی هەناسەی کەسی تووش بووەوە دەر ئەچێت، و بۆ ئەو کەسانەشی کە خۆیان تووش نەبوون وەکو خۆپارێزی بەکارهێنن، ئەگەر بەرکەوتنێکی نزیکیان هەبوو لەگەڵ کەسی تووش بووە و کەسی تووش بوو کۆکە و پژمەیەکی هەبوو کە نزیک بوو لەمانەوە، بە هەمان شێوە ئەپارێزێ لەوەی کە ڕاستەوخۆ ئێر پارتیکڵ یان تەنۆڵکەکانی دەرهاوشتەکانی ڕێڕەوی هەناسەی کەسی بەرامبەر بگوازێتەوە بۆ ئەم، کە ئەمەش ڕێکارێکی خۆپارێزیە لە زۆرێک لە ئەو نەخۆشیانەی کە تووشی کۆندامی هەناسە ئەبێت. بەڵام هەندێک نەخۆشی هەیە لە ڕێگەی ئێر بۆرنەوە گوازێتەوە، واتە هەر لە ڕێگەی هەواوە گوازێتەوە بەبێ ئەگەر کەسەکە کۆکە و پژمەشی نەبێت. ئەمانە تا ڕادەیەک پرۆتێکشنی بەرەم ئەم نەخۆشیانە لازم، بەڵام بۆ ئێستا ئێمە گرنگە.
کەواتە جۆرەی ماسک کە پێوچێت سەرجی کەڵ ماسک مەبەستمان ئەوەیە زیاتر لە بەرەوەی لە وڵاتی خۆمانە زیاتر ئەمە بەردەستە. ڕاستە جۆرەکانی تریشن، بەڵام تا ڕادەیەک دەگمەن. کەواتە ئەم جۆرە ماسکە فلتەری ڕێسپایرەتۆری درۆپلێتمان بۆ ئەکات، واتە فلتەری تەنۆڵکەکانی ئێر پارتیکڵەکان کە لە ڕێوی هەناسەی کەسی توش بووەوە دەرەچێت، پرۆتێکشنمان ئەکات بەرامبەری. ئەگەر ماسکی N95 یان جۆرەکانی تر هەبوو کە لەم باشترن، ئەوە باشتر. ئەگەر نەبوو، ئەتوانین لانی کەم ئەمە بەکاربێنین. ئەوەی کە گرنگە ئایا چۆن بەکاری بێنم، بەداخەوە زۆرێک لە خەڵکی ئاسایی و کارمەندە تەندروستیەکانیش سەبار بە بەکارهێنانی یان شێوازی بەکارهێنانی ئەم ماسکە گرفتیان هەیە. سەرەتا بە شێوازێکی زانستی، سەرەتا پێویستە wash your hands، دەستەکانمان بە جوانی بشۆین. دواتر پێویستە ئەو دیوەی ماسکەکە کە ڕەنگدارە بە ڕەنگێکی ساس یان شین ڕەنگ کراوە پێویستە لە دەرەوە بێت، و بەشەکان زایەکەی پێویستە لە سەرەوە بێت. باشە، و پێویستە دڵنیا بیکە ماسکە تەواو کەفەری دەم لووت بەشێک لە ڕومەت تەکات، و دوای بەستنی ماسکەکەش جارێکی تر پێویستە دەستمان بشۆین. و دواتریش پێویستە هەوڵی تەواو بین کە بۆ حاڵەتی زۆر زۆر زەروو نەبێت دەستمان بەر ماسکەکە نەکەوێتەوە جارێکی تر. لەبەرەوەی دەستی ئێمە زۆرترین پەیوەندی هەیە لەگەڵ ژینگەی دوروبەرمانە، ئەکرێت دەستمان بێتە هۆی ئەوەی کە ماسکەکە بە شێوازێک لە شێوازەکان پیس ببێت. و ماوەی مانەوەی ئەم ماسکە تەبان لە حاڵەتی پیس بوونا پێویستە یەکسەر بگۆڕێت. لە حاڵەتی ئەگەر زانیمان، یانی وەکو پێویست تندو تۆڵەکەی نەماوە، هەر ئەبێ بگۆڕێت. و ئەگەر هیچ گرفتێکیش نەبوو پێویستە ڕۆژانە بگۆڕێت ئەم ماسکە، واتە تەنها ماکزیمم ڕۆژێک زیاتر نابێت بەکاربێت. و دوای بەکارهێنانیش پێویستە دیسپۆز بکرێتە سەر لێی خۆڵی تایبەتی خۆی، و دواتریش جارێکی تر دەستمان بشوین. ئەمانیم بۆ باسکردن لە بەڕێبەراتی تەندروستی نەخۆشخانەی هۆنگ کۆنگ کە تازەترین ئەپدەیتی بەکارهێنانی ماسکە سەبارەت بە کۆرۆنا ڤایرەس یان هەر ڕێسپایرەتۆری دزیزێک. لە کۆتایە خوای گۆڕم و لایەک سەلامەتکە. والسلام علیکم ورحمة الله وبركاته.